دغه شيته کو بنامه مننه اسلام هن خدمتانه اروز سردنه کسياتي او پايبر ظهورمني من ککسبيري عزيزي شاعر او فعلي فرهنګي حظا ظهورمني ورني او فرفروج موارد مجمع علمي تک ککسبي تشريف بر په يګوشو شمه منکرو بچن کوپلي شعري وبشو باصو بابته وسترو شعر, بابت شعر هارمني بە تاایبەت شعر تازێ هرمانی. هارو حتما چنی مابده یاگکی مافرەوەشنە و گملی یاگەەوەشی و یاگەشتانە پەنە ماعرفی مەکەمی و دیمەێ و فرز زری و ناوەراون ما و زریبارە فرز زری چگەنە دیاره. ئواررانەوەش و زریبارەوەشی و یاگەەوەشی پیشکە شووشمە عزیزا کردنی. دم خدمتو کاکسابیری عزیزی کاکسابیری عزیزی براسی یا گذاشته لی فرهنگو ادبو ودز وشبيش كرمي جان كردو كرمي و ديارا و دز وش بیش تنها مکرمه که دعوتو برنامه و معنی قبول کردو زحمت مدا پنل حس کردم فرتر و با وینا وش بیست کاملا عزيزي ناسی عزیزی خلقو کوچن تحصلاتش چنن سرتا باس و ما پکری وەڵیگرچ وێ وەشەما ئەس و خزمەت توشمە ئازیزیینێ، سپاس پێیگررو و زەحمەتە کاە پێگر و تەلا شکە جەڕسا و گەشە و ترۆقی و فەرهنگ و مەحاڵ و هەرامانینێ یاگە فەخر و شارازین دێ من سابییر عزیزیینە ئێساەتەن خەکو و دەگاوانگەم ە ساڵ 1930 ڕۆجییاری چااد دەگەنە بە دنیا ئامانە سا پوی دما و، جنگ و عێران و عراقی یمانمن و مەریوان جە مەریوانە نیششتهجابیە ئاوەخته هەرجێ سەرتاوەێ ڕۆغبەت و علااقمیان بە شارێ و ئەدەبیاتتی و بەتابب ئە دەبیات و مەحاڵ و ئااممانانی شێر و شاعرەکەم بەدە دورۆران و ڕاهرمایی دەبیردستانە وانێنەوە ورەکەمبییان چا ئەوخت سا 1970 دیپلۆم ئەسان لوانەدانژگا و ت ڕشتو تربیێببدێ سانسمەسا و تا سا5 ساڵی خزمەتکردن پێسێ ماموسای جێ مەدارس و وەنگایەکە و مححالڵ و مەریوانی و هۆرامانینێ هو منتەخۆ ڵ هەوانێوە سال9 یاە ننشین بێنا و ئەچی ماوانە بەج تێکەل و نزێکی مکردن چنی عادبیاتی بە تا بە دەبیات محاڵ و هۆرممانانی وەج شێدنێ وامە د هەرمانێ و پەیگیر و مەساائلی ئەدەبی و فەرنگگی و مەحاڵی و ئاراانیبیێنە.ینژ بۆ یاخوااست باڵکەێ مەشدە زۆش ب چەکردێ پسساڵوبە نامە وێمانەی کاکس سابی چی شعراان تخابەکردە. ئەنی هەستڵ بێ پێشعرێ، یاینەکە برسی ستادادی وە ذاتی بێ چی ڕۆڵعاددە ڕۆ شعێرە. خەمگیوەچی وەڵگر شوێنە پەازە عینە ئەسکە خزمەتتی مەبارەختەنێ. و خزمەت و دۆستانە ووی نەرانەوە حقیقەتەن هەرکەسەوە جەمەحالڵ و هۆراانی ننگۆرە بۆ زارڵە بۆ بە پاو ئا سرشتی و ئا تەبیعاتەیەکی چاگە هەنش و بە پاو ئا فەز ناتاللیکی ملو و فەزا و هۆامی رەحاکمەێ و دیارێ یاننی هەرکەسەوەی چاگە بە دنیامە بنو ئەوەوەێ اختلی کاری هوەری ئەدەبی فرهنگگیش دریو توماته شو وخت هر سیمه او كش محل و حرماني کړي تماشو ا درختو او طبيعتو کش سرکشا کړي تماشو ا خلک با مهرو محبتي کړي کی خريکا چني هرسونيستش او وخت چني ا طبيعت هچ چني هرسونيش او چني کنر مې بنوي ختلي دیو کی هاني دیو کی ورو کرو مسائلي ادبي مسائلي فرهنګي او مسائلي هنري منېج ئەچی قەزی ئەێسناە هەررجەواڵێێ حسکە نا بەوانایەوە هەلو متالعی بنا وە دماام ووانە چوون نوێشتوی و ئاوەە نویستەی جەمەهاڵ و وەرەمای نەنج قیم و ئااممە بیان ئێمەدمماای ئاماەوە ئسلامی 200 سال ما ئاما سلامی ئمەی بردەوام شعرەمابیێ نویسەمابیێن، هەر ئینەبیێن بەسووانەی کیمنییهانی دریا ڕووبارەیە. ودمامينو أنا من تيكالو أدبيا دي بيا وقت أمامي دلي الشاري مكو فرهنجيا أو وقت أنجمانا كا بيني وما نذكره واحساس يشوى إحساس ما كل كنوع هي حزت وسوز وجود أو وقت الشعر بهر حال شو المحل وهو رماني جوره وان تبعات الجوره وان هميشة شني مزانو ويکرده یو قولی حانم وو بلوا افزه او شعر جوچا جندر برجستو ودنینه کی همیشه انساني عميق و انساني کول و انساني فنياوه پوخته دسبه خبرچنيش من جھغتان په پاانه کی شعر او شعر, شعر کلاسیکه په سما موسه بسراني ماموسه مولوي ماموسه سيدي واني بي تاثير شعبه ات تصوير اي نقطتەەوەژیکە لێ ئاشارانە بێنێ و ئا بازە زوانیا کە لێ ئاشارانە بێنێ حقەتەن ڕۆم مینیچەە تاسی شادا و من ڕۆ بە ئاگەی هانی دریانێ، وەتەێ بە شێوەی کلاسیک و بە شێوەی ئا دەهجااییە شارێنویوسە وەلی دمار ئەتر هەستم کرد ک حقیقەن هەرچی من منی سوش ئەچ فەزێنێ و ئەپشێوێ هەر هەمان تکرار و، چوانەکە ئا شاعر قە میاواتن و ئای پختەر و پەناواتر و ڕێککوپیکتەر بەیان شاکردان وەمە خەریکەنا هەمان سناریۆ تێکار کردووە ئەتر پۆکای من برییان دا سر و ئا چواکی نوی بنیم هەریێجرمە نێ لامە وەلی چاپم نکردێ برریارمەێ لوو قۆناغێوەەرێ و چا و وقتە چنێ ئێمە مەجلە و سروەی فرتەسیری وزاربێ ئە چاگەنە بڕێ شاعێ حقیقێ ڕۆشڵاتێ دیارێ بێنێ یپس مرحمجل مەلكشاای باقی ئازیاتریکە ج سرونە کارکەێنێ وە ئێمە چون گووارێ متاالعکەێنێ هەمیە چەمەڕێ ئەمە بێ زوو چا بۆ و یاوە دمە و متاال عاشکەمە تاأیر و عیشویکەێمە ڕۆێ ڕۆێ گەڵن میوە ڕوبێ شێری شعری ئازاە شێنەوەی ئەتاش سررە تاوا من وکوانێ بۆ وەختاررج وەلی ئافاززی میێنە ئەسن بەحرێوە فرقڵ ئەچی فەز ن حکوات ڕۆژهڵلاتەنێ ئاتە شێرۆ شاعرێ فرسەکەکی کو ئەچاگۆ قسیشا پێ کردی بینێوە جستتەوە وات دنیا وجهل ن مەترحێ دامینوانێ شاعرێ. سرانی درواازە شاپمە باس کرد چاوەختننی مەفرەر چنی دەنگەکە و جلال مەرەشا و عبدله پەشیوی ولتی حمەی و ئەوختە رفق سابیری و اینینش عشن بێ ئەترکەم کەم بیبععسوانە ک مەشانانی درێ بڕوب فەزێ وواڵی و من ویم شخصن سراوی شع نو ئەگەریش نویسوسوان بە شێوەی سۆرانی نویسنا چون تاثیر و گووارار و سری بێ. ی دماتر و وەختار ئێمە چەند ماخۆت بازە دەخاتری پێست دەخەکە و مامسا جل لە عباسی مامسا عوسمان محەممەد هۆرامیکە گڕافی محمد پوری ماۆنا ئمچکرریۆکی بە بزوانەکە وێمە چ بنوویسم، وهرە ئاچ وەککی خەریکە بەستۆرانی منویسمش تامی بزوانی خۆرانیمە. کریاس و شعر تازی هوررای هەرە بنڕەوە باس ماپیەرریە. سروی ممە ن خزمی مبارکانه، اگر ێمە فلشبەکە دێ وە پیشیعری تازی هرامیە و گمەەوە پێ سر تااکش، ناچارێن کە ڕوە ەرمیجە ئاسان و مامەسا عسمان محەممەدی رامی. گرامزار باش ی چامەهاڵابیان کجێ هەرج زوو، ئاهلر رەخسیان کە بزوانی کوردی سۆرانی چاگچ و بنویسە. مامە سا عمان محەممەد ۆرامیج کە نیشتجا و تەوڵی بێنی و خەکو و باشورین، بەپ ئا تاسیریەتی وەپو نزییکایەتیکە چی شاعرە تازەوااجەکە وێ شرک و بێککەسی ئاوەختێ ئا انسانە چگۆبیش، تاتۆ تەسییر و شێر و ئاوەختەوە هەفت کااو، باشووری قەلاش گرن و وە چاگەنە تاوانش دەستکەەوە بەشیاری تازییه هۆرانی بە شێووێ تازۆ نوێ ئا ساختارێ هێجااییشە ماڕان و ئەتواندلێ ئاتان و پۆشیاری تازانام. اینینە یاگ دەزۆشانن نەەکەی ئی شێوێ زوو سوویچی وادن و زوو کرێ ڕژوان و زوو دەست بنەکردن پێی مححالڵ و فرهنگ و ئەدەب غۆرمانیوەلی چ لاچۆ یاگێ یا ئەس و ناامیدی بێنەکە بەداخەوە ئارڕوتێ جە باششورەنێ تا یاگەێ من پیشۆیم گرتێ بۆ و لووا بۆ شویننی شە وە دەققاەکە وانێ باوێ بەداخەوە هیچ کەسێتتر نەکۆتن شو و ئاهرمانی. ئەبە شااعید کەسێک بۆ من نەتاوا بم دەستپەن ولی تایاگە من پێیژورکاریم کە لەبول شوۆنگرتە بێ بوو کەسێتەەن نەتریانە هەرمانێ وێ وە وی شتێکڵوا هەرمانانی نەکردنوە فقط مامەسا عوسمان چند نەدانێ و گووارێ و مەجلێنێ بەپانێکی مویم شخصن تا زمانێکی منە ب قسم چنیکردن و دەگەگیر چشێوااتش شری تازی هۆرامیمە چاوە وقتن داکۆ هەفتای میلاینێ جێ باشوونە چاپیکردێنی. و متاسفانە وێشش مامۆسا هەرتامەە بێ هەر نەتاواابێش، بەرهم وێ یا نامامیلکێ و شێری هۆرای تازیی چاپێککە و هەر قەنەعاتش کردەێ بە ئاچنددانە کۆپلەکی چاپ گوڤرانێ چاپیبیبیێنین. منجێ ش ڕۆژیاری نەجێ ڕۆژەڵاتەنێ کەسانێ پێس کاکجلەلی لێ، عباسی کاگ ڕۆفی و مححمەد پورێ دادەکەرسومێ تیکاڵی ئی هەررمیبی و تاواشا ج چندندین داۆ گووارێ و ڕوونامە و مححالڵ و هۆرامانیان بەتاب بە سروە و سیروان و ئاابێرە چاوەختانێ چ دانە کۆپل شارێ تازی هۆرامیە چاپێککەرا، اینینە یاگ ووجبختینە داتر، ج پاونە کا یوسف سڵاب بای مخم ئاوەختەهادی سپنج کەسانە تربیە ککە تێکیکڵ ئی هەرمانیبیێ، و دوامین ووانێ وەختاری ئی کێوێ دێو ڕۆزنامێنە و دلێ گووارارەکانە پەخشبۆ نووە کبیوی و حوت و وەشکردەی پێی هۆرمانی چش کرد وە ئاما دلێ فەننگ و مححڵ و ۆرمامانی ک نەهاین ئێمەششتامی پێ هەرمانوێ ئەو وڵین بەرهەمی کتتیبی ک بە شێوەی شعری تازیی هۆرای سا هزار 2 ڕۆژیاری بەنای زرنا ئاسوو کاگرڕ و مححمەتووری چاپکردن دو من بررهممی شعری تازی هۆرامی ێ چاابیان هەر کاگرڕه و مححمتدپوری چاپکردن بەامی هۆپرای کەچو تختەی چااد مای کتی بوو گرێ ک فکر حودش داە شعری تازی هووررایێ دادێ کورسوم عسمانپوری چاپی کردی دامین وەی ئایاڕ سوڵادی کاگادی سپنج، وە باخی ئازیزاتتیری تیککەڵ ی هەرمانانی بێ و وش ئەدا تموو هەرمانێکیەوە وەرەەکە شاگردتنەنەوە وەرە و دماینوان هیچچی وە پاخش و پڵابتر جێ هەیتۆ یەک نەفری دوێنەفرەرین نچوەکە خارج ب چوەکە تاواژ نەشونونما پیاکەر و جەبێن و خانمەکانە جبێن و ئاخکانە جبن و پیاکان و کولێن هیچچیەوە پەشەوە ووەش بەختانە ئاییس ڕفتەکە دووانی قۆناغوە تاستری. ئە کا ساابی ڕۆت ەیە، su آدە ن چنی میننی. هرکەمەزانانی فروت قلمم بەسەکە ڕۆش عاد شعل تاز بەڕ وجنابايراتتملو کگە ڕ کگەلو ئەساس پر فر یاگەێ 10 و پ هچنی ئاپرس دیار روح و ادبیاتی پانو بسیاریان کیمشون تازگەریش نبوو و هرر کەس هەر ننتوا و هەر گەرەکشبوو حزنن من و وحد شا حزانه بلاقاجيکرو قطعا محکومه بفنا و نابودي ولي جوهرمانه وجبختانه اي باوره اينو عندي شيره شكوينيري پايدار او هر کس خليكه جهنم وشنه تلاش كرو بلاقاجيکرو پيانه كه اچ واكه ول نه بين تكرار شنه كرو و دز پيا كرو بچوي تازه يو يانه اينه اي سروم مبناو كشف کړدي دیارە زوانانی هۆرامی زوانەوەن جووانەوە دڵمەنا جحیتۆر ڕزوانی نەکیانەەوەش بەج من ووارد فەزیێمە بوو وەری جحۆزە و وشە و کلیمێنێ تا و پێ وش زوانەوە ملبرز بوو زوانەوە بۆکە دیاربوو و پاز ک پنجش پێکشی و شوێنێ تازیی هۆرامیج بەپوە ئا پژورکاری و ک هەنا، حوزەکەن بەردەوام ئاچوەرک چاپێ با و هەمجە دنیای مەجاازینێ هەم بە سود و کتێبی و لێ ڕۆنامەەوەدلێ گوڤار و چینێ بەردەوا وان و شاوی من بەش بەحاڵێن فرە گەش بینە ناپی قەزی و ئیس ئیشارعێ تاوانش ئەتر ئەچاف فەزێ تێکرای ناتۆرالیسی و دێ تەبیعەتی و دێ مەزان و باس و ژەنێ و باس و مەساائلێ کێگردینە لێ تەبیعەتینەوەی شعری کلاسییککە هۆرممی. بەجد ئینە چاافەازێنێ تاوانش ئەچ قۆناغەیە و ئەچ وەرپەنگەیە و گوزاری و و ئیس وش بەختانە شاعری تازیێ ماهەیە کێ بەشێ وی ئال و سەردەمییانێ خەریکی شعریێ دفتر شابکەرا ج کۆڕ و کوبوونەکان و جمەکۆفەرنگەکانی زور شاهن چێ وا ناوێت و ئەتر ئا وەرپەنگێ سنتە و خێڵکی و نەریت ت نەنینێک کێ، ئینسانی شاعری دەسێ بەساوە و نزا پە لەقاژێک رەوە وێ ئەمزانند شارێت تازێ ئەدیشن، یانە تۆمەتاوی شاعری تازە وژبی ولی بەنسسبەت و ژیوگای بەنسپەت و حزور و ژەنێ بەنسسبەت و دموکراسی بەنسسبەت و ئازادی بەنسەت و مەساائلی کێجێ ترراافەنێ ئا مەساائلی کۆمەڵاییەتی کێجێ ڕۆونێ بەناێ تاڵان کردەی خەڵکی فقیر و هەژاری بەناێ مەمثل مەسالبس جهواراممانە مەسلی کولبی بێتەفاوتبی وەژ بەختانە ئارۆ ئێمە ئینیشادێت دق شعریەکانە وینمێ یاننی ئەگەر ئمە زمانەوە شعێ کراچیەکە مە هەر جەفەزا و خیاڵی وتەوەۆمی نبێنێ وئسان وقتختە ئاچێواوانەوە احساس کری برانجی کۆمەڵگایی وکه کومه جای فاصله ژرتن ولی وجه بخته ارود شهري هره هورا... د شهري تعزي هرميني تو هر احساس کړی ام مسائله او اګیلوګرافي جهوزهای مختلفه پیسه اعتيادي پیسه فقيري او حجاري پیسه مسلي پرويز ويستي زواني هرمي پیسه مسائله ګوراني اين شکه تو تماشه کړی کې بينه ورکو کېشو کوملګاو ارو هرماني درز د دقه شعريکانې رنگ شاهن بیان کریا و داخوازی شاعریا اینه وش تاو حلمت و عالبو و پتانسیل عالب پیانه که ایمه ا ته مه ا ارتباطه کې بنو کوملګا معنی نه نو او اچو کې په صدقي ادبيي ژانري ادبي برنامه شعر او درکیو او مشناسيو مې ما ارتباطه حس کړم وفرتري لنګيرو پشتيوانو هوګرو شعر تازه په بوښ بختانه سه مه توان ما نريته سنتيا کې جنې په څه بنګوازو جنانه ویش ای خفشکلن و ورتری اگر متماشکه من دروسه جنما بینه حتی جيار <applause> سنه کان شاعر شواتنی ولی ای ا تيبونكي <applause> بینشه تيبونشه تيبون پی ای بین یعنی بز اون پی وشره شواتنی ولی وج بختانه ای سی ایم شاعر جنما هنه کی به شعر نو علاقه مندنی و خریك انتقمن سرر حد جوانە جوانی ژەنانەوە وێشانێ، یانی هاوارەکەش دەنگەکەش پەیامەکەش ژەنانن ئەتر و سانسورکردەی و وێ خڵەت نوی و وێ پەشنا بەچوێتر و ج ق بوو لە فافێن وەقالڵبوو بۆ مەزان و ئستا ئارەێوی جوۆرەیوانە وێ دررکنایی ئاش ک نمنەن و ئامان قۆناغێەوەێ کە خۆنا و مدرنیسییا قۆناوی وند ئارویانن خەریککەئێما گلک کش پێ ئازادی جفەزا و دموکراسی نە خەریکی متەلااشکردمی ووە عینێ، فرێک گەژبن بۆ ئینە حەقیقەتەن ئە احتیاجش بێ، باحسەوە قۆلی و درێژی و فری هەن کێتۆ سەرەکێشی گرد و سوچەکە گرد و لایینەکە گرد و. شێوازەکە بەڕەسی کری ح ساڵی شێواێ یا سبکی فرەردی یا سبکی کولی ش بەڕەسی کەری، وەری ئێمە چێگەنە هەر پێییانە کێ دوسا ئاگە داێبا هەرەپی کورتتەگوزارشەیە قناعات کرد و مێدەوارە ناکە ج ئاینددنە و حمەنیشکە پاسەن شعر و تازیی هۆرامیە تمامام گەشە کەوە وێ ملۆ دێ ئاافەزیش ک پەنجمە چاافەزای گەمەی جوانی چ تا زاندە ئایس، ج دنیاێ ئا شاعرە بەجستیێ هەنێ جستۆ کەلان و دنیاێ ئەتر باسو مەساائلی ئارا ئەدەبی ونیشە جە شێرە شانێنە بەش و بەڵکو ڕۆشاکردنە گەمەهای زەبانی، هەتا چانەی زریانەی تۆ جو ئەماژی جفااررسەکان کەسێ بە بە مههێردی ففللاایی، ئەسن باس و کاکەی ئیماژ و ئST ئارە و مەزان و ئییدۆرەچێوە چاگەنە خارج بەلووان د فەزێەوەیکە کامەڵن خەریککە ئافەزێ جوانی مازەوەی. زوان ئەتر چگەنە تۆقلڵی وزۆ زوان ئەچێگەنە پۆز وزۆ بە قڵی مەروڤ خەریکا بەجرێتە جووان زاوزێککەڕۆ وە زوان بە جۆرێتە دیاریکریۆکە ئا وشە قیمێکی هەنی س راوانە ک ئاوشمەنااوێ وەشم ت خەریکبی بە پاو عقلە تو ڕۆوی بەپاو ئاواز و ڕۆی بە پا و سنعەت و تکنیلژی ڕۆی بەپ جیوا و ڕۆی تو س وانەکەت بدت کرد چون بار حڵاتر ئمە گەرەمان بۆ یا گەرەمانە و آۆئمە هوررەمی فرێما اینام شارەکان ژومی ئەتر تو چی حالی زی و چنی سپوی و چی مەزان و ئاچ ووەوسن دا سرەر و کارنیە س راانەیکەشوم ئ وششهدلێ فەرنگلوغاتینێ دل شع و شاعران دیاره بە شێواازتر وشنیشانەبان من تعماتر چنی ئاکەرەس ابزار و. جيو روبرتو باروین و مشم زوانی چې انا توانمند بو زوانی هورامي انا توانمند بو کي تا ووش چني سردمه سازنو ووش چني سردمه رګوزو واجر اينه جو تريبوني شعر و نبو کي ګرد دنيا خلیکه بتعبل اخلي مدرنكي چني هرمانه کاركره قطن مګل مدماوي من بالنسبه خزي فرگش بينا ان شاء الله جاء اندن ذكري سرکوچي قليناوي وجه هەنگامی ورد خزانانی نیگاو و شنمێ پاییزیگەڵڕزان و و هاریێ آن نتر و لە هەنار بەراسان وچەمڕایی لوانە دەمشکریاێ پنجقللی ڕزگاری تریانە و خما و خفتی کچ و عیزی تا بنەما وچەمەی تاچەمیج کار کرد و پائز پائز کی قزرت دە هەنا و سینەی تەنەتەکنێ دە هەنا و سەی تەنە تەکنەرێ برژائیم ساج و سینەی تەنە نوستلۆژی پازکە ورەگم ڕحن و بۆ دڵراەوە واز بارە ججنکە و ئجارەی قناائتم بە قناائتۆ قپانکریان قناتم بە قناائتۆ خپانکریانتان نمو ئاماوارانی. چترو چمرای پنګواردو حوضو حزان قلوزو دیدارینه خشاو موسیقا وخزان افشارای مچکو قول وفه سدیسد شار جو هریم وشویسی بتو بس دوناڵ کتیول سەر و شارەکان توۆ چاپ پێکردین، کت شاراعریل هەنی و چنددانی کتیل تایسە چاپیکردنی بامەفصل ماسەر و کتێباتۆ پەیکردن. دوبارە و ژامما ئەس کردر و خزمەتشمە عزیزیێ بالا من تایسە چندندیندانێ دفتەرشاری و چا پێیکردنی سال ئەوڵین دفتەرشییاری تازەی بە شێوازی نوێ هۆرامی بە نامی هەناسو و کاڵی چاپکردن، بە کمسترانی و بەوەفرش هراێ سال 1992 دومین دفتترشیعرم بەناین سوسکە قی سک چاپکرد ک کولنگ شارری تازیی هوراێ سال دفەر شارعریسی بەناین نپەردەست تا پردر شووم دیدارێ نترەکە چاپکرد ککەایش كلن هۆرامیننی و بە شێوااز وروجی ن گر و شارەکە درێگیر و دیگە و شارەکە حقاایەت جێ زی ڕۆزانە و خەڵکی کەروۆ کۆمەرگای کەرو جە کۆمەرگای فاصلڵە نیە چێوەهای خەال و تەەوەهینیا دەفتتر شاری چوارم شڵ ئەپیزونە ئامادەبووکە ئافرێترسایمکردە سەر و مسائللی گەماهای زوانانی و بازیزیهای زمانوانانی کارکەرووکی شڵ ئای ئامادەبوو چا بۆجە زمنی شنێ ئەسکە و خزمەتوو دۆسانێ من هەج ساڵ 1990. کتێبەوە داستانی کۆتای هۆرامیم چاپکەر بە نامین ەماونن و نەرمی وەرمی ک ئاج هەرا ساڵەت چا 1970 وە 1940 دوبارە کتێبەوەتر داستانی لۆکالڵی ومەحاڵی و بوومیە تایبەت بە مححاڵ و هۆرمانی ینی ئەچی داستانانێ مۆزۆر تیم و داستانی پێڕنگ و جۆرە مجویانەرەکەکی هەر کەسەوەە ئی داستانەوانەوەی ناخۆداگەش ئەساس کەوکێن نمەحڵەوە جیاوازە وێ مۆزەکە هە چا فەزە و جۆغرافیا هۆرامانە مجییان مجییانەرێ تیم و دەستانەکەی هەر بازم شێوە ئەکتەرەکە بازیکەێشە درۆوشایشاوە وێ تەماشکردەوە گرد و فەزا و دەستانەکی کولینگریە فەزااو هۆراایاییەکەێفو کرد و تایسێ کارەوەی ئەپاس شێوەێت. تایبد بمحاله اوتابد جکره و هرهمانه کې نبین ما جکره واري نه اولن کس وبین کې من واشابه چکرده بو ان شاء الله دفتر سه مو دستانه حینه را ايجه کلن کارش آماده کی ان شاء الله ايج شبو ايج بعضه سری او چو جوازه و دستانه فرکوټينه تخموم تابع واشم منی دستانه ني اي اي سرو مەساائلەوە کیش و گرفتەکە و کۆمەلگای نویسوسری مەسنجە حوز و مەساالی جیوگە پارریزیینێ تریبا بووە و مەزەی تنزش بۆ داستانەکی ئیشallahی جامادە بۆ چا بۆ کتێبخان و هەرامانانی ڕنگینکەرەوەە دوبارە کتێبێت تێژم سەر و جاینامەکە و دەااو هاانگەم وێ تا زانێ جاینە چفر مهمما و جاعرو نباننیشاکی کار و پیژووکاری و لیکوڵینەوەی کرا سرع جیاناممات هەوا فری بە مەساائل و مەزح مختلفف دەست بەیاکەراجنەنظرر و فرهنگیۆ جەنەزەررو تاریخیۆجنەنەزر و مەساائلی کۆمەڵایەتەوە من تەوی دوێری ساڵا سایمکردێنێ گرد و جیای نامەکە و دەگاوانگەمڵێم ئامادەکردنی ئشله آنەیە گ کارەکەشتنەوە هاات تەڕە حهجڵل توچویشب کریان نا حالڵت و یانە کێ شمامارەفی بابچ و ورو ئەت بێبەرو، و یاو بە دەس و وانەرە عزیزەکە و هەر پاسە تایس من ج چندین جانێ مەجلێ و گووارێ و سەتەوەستانیێ ووتارێ بە شێوەهای مختلف سەر و مەساالی و کۆمەڵایەتی سەر و ڕوت و شاری تازیی هۆرامیە سەر و مەساائلی فەننگگی ئەدەبی چا پێێ بینێنێە ڕزناەوەش و سریوانی نێ هەوختە دیارێک کوێنێ مەابدنێ بەیان نێ و هەر پاسە ئەکسەر و کۆڕوو، مححفله ئەدەبی فەرنگەکە و مەحڵ ۆرممانیێ بەژدار بینێنە، و تائیس گووارێتن بە نامی های کتابەت بە شعرە و ڕۆشاڵاتی بیان چی دوێن نەفرەتەرری ما گووارە شمامارە یەک مادام برەە و شمامارە دووش کارماستاکەون کێشڵی جاماده بووجمەجل و ئازیاری چنێ کە تەریفی انتشاراتی زایڵای و چاپ و پەخش بوو. وە تایبەت بە مححالڵ و هۆرامان ێوەزوانی هۆرامیا و هەر دەخەوە بەفاایلی شماەکەش تایبەت بە بەخصوسی مطلبە چاپێ با پخش بەوەی منجد دو شماماراشانێ هەم تام بێن و هەمیج کار و دهیسرا مننجمدان و بۆ بەشدار و ئکرمان و چنها دانێ برناممە تلزی و انتەریش ک چگەنە ئێ هاغتن فرستنی من جە خزم و دۆسانێ ئەرسکە و پەنەوازی شعینە ئەسکە و جە خزممە و دۆسانە ک من ج ساڵ 1970 هەرتایسێ پێسە دەس بەرااوبررا و ئەنجن و ڕۆژیاری بەجدابەنە جەهررمە فەرنگەکانی هەرمانە ئەدەبەکانێ پێس وەپرسە و ڕۆژارین و ئیسش دوێ سالڵن پێسێ وەرپرس و سەرەکی ئەنجن و ڕژیایئانانی خزمت و دۆستانە کێ خەریکردێ بەام تایبەت. بە کووردەواری ئەدەبیات و فەرنگ و کووردەواری و ب ئەخس بێ، تایبەت بەمەحالڵ و هواررمانی خەریکی هواررانە وەکاری فەرنگکی و عدەبین و خەریکی م جەڕا و گەش و ترۆخی و فرهنگ و مەحاڵ و هۆرەمانێ، تەلااش کردمی ئەلبەتە بەێمت و دوۆ سا هەریەوە کە ئێم دەوارم ئی هەرمانێ تاوا بەش بەشێوەجێ ئا فکر و ئەنددیشەیەکی هەنما پێی خزمەت کرد جێێ. مەحاڵەکە ما بنەتەوەکەەوەمە نەتەوە کۆەت ئەو ما بەشێمە بەەردەبوو. کاکسیر هەر پسە ەکەم زانی ئێمە بەخاتوانەیە کە ئی فرهەنگمانە ئیزوانمانە. بمانەشە بەڕۆی بێمێ، ئیستا ئاۆ ئارۆ ڕۆ میدیین، سەبارەت بە میدییە و فرهنگ وێ ما قسیمە پێککەرەوە و ئایا تاسیرەش هەنە میدییا پێی فرەرهنگێمانە پینە کە بەڕاستی ب درۆژی بەڕاستی بلۆ ڕاوە هەرمانەکەی ما و غەنی تر بۆ تازەکاری کریۆی گرچی ومانەنە بەڵێ و تاامزند زندی ئاروە ژیواای جا ئارۆێ چێوێننیە ججییااجێ میدییا و سوشیل میدیای. یعنی تو ګرکو بو وی په زندگی کری وې په پالنه یې پی رسانه وقت ان مرګ ته نابودی ته فوت یاد حتمی ا منتها ارو چه بنامي رسانه کړدون ښکاری کېږي فرصت زمانی فرخه منې خبره کې مثال فرنګي ښا او وخت کې سايت ادبی فرنګي کېږي په دنیا مېشناسي په او په دنیا پز بن برین په نوازه ایمیج چې سوچوي بجېت و ماتل مې وې اما مسائل رسانېو ميديا ارکیو فرقه coordenation شونه شو او ایمج په سهورامي په خاطر وانه کې زوانه کما فرنګ کما هونه رکما منو مجبورين ميوي حکومه سره واکه تعلیم یې هر معنی وای ایم باعم چګنه جې تریبونو رنگینوشمه دعوا کړو چې ميديا کوردی کې ای سر ادبیاتو فرنګو محال او ګردی کوردا واری بعام وبتا عبادت هورامانی کې فرغ غنیو دولمو پښکاته او اهلشن زوم کرو و سترن جوابې فرنګ هورامانی جدیدګر رسنئی او جدیدګامی دیایو لانی کم چې خبرنه جمع مسائل فرنګی کوم ولایتي په جده شوکرو او اگر انش مرهسیو من دواکرو جه کەسایەتێ دوڵە منە و دەسەڵاتدارەکە و هۆرمانی سروی بەشەیە کارکەرا ک لا نیکەم میدیەوە مستەقلی هۆرای پیپەخش و بناواایی بە زوان و هۆرای وەرچم گیری و ئەل هەەمد لا ئیسێ مەججبگر بوارەوەێ ئافرستەوە و ئا زمانەمانە هەن و ئا دەستکۆ تێشە هەن ورو دەسینێ. کیمته می برنامه فرکمی وحتى ویشوار ساعته جو برنامه هرمه مبو الحمدلله که ساعتين ويسري هنا المندي ګوراني واشه شي وکاري مسائل مختلفي شي مروده و ګوناګوني فرفريني کني ور د سيمانه و موضوع اي وتر کی چيغه فنوا زعمه بجد لا شوکنه باسو تومار جهانی هورامانی کې نیم مساله وکمنې نه منسر تومار جهانی هورامانی کارم کردن او ترمیم آماده کردن و ایوان آرې شکه شری هورامان تنیا محل و ان کې جيران اپاوس ات ګورو تومارێ جیهانی بێنجیاواز چینێ هۆرامانمەحاڵیەوە گرتشگەری یانەوە تایبەتە اگرر ئێمە بازم گڵمەەوە بل پل دقێ شعری یک ئەدەب کاما تەمااش کاری آن ک خلەکو هۆرمانی چنی ژگای چنی تەبیعتی چنی سرشتی ئامانەرەوە ناستنژ ئەتاانکاری و ئاوێرانکاری جەبحانێ. مححاللو هوررامانە ڕۆبوو و گرز گەڵ و پێی ئا بەگراوەندە ئەدەبیە فەرەننگگە مەدلێ ئەادبیاتتیمانە هەنج و شاعرەکە ما شارە ش هەانەکردن تاکی شاکەنوەجد ناخۆداگا و هەر تاکێوە هۆراینێ پارزنا جی وگای پارزنا و سرشتی وەشویستی چیننج ڕجانەوەری چ حیواناتی این جوە وجودود و هەرکەم جواررایانە هەن کێمە دەوارنا ئێمە ڕسانەی. بۆ گن و ئەختیار و زوان و فەننگ و مەحڵ و هرمانی وەتەامی ئێمە جەتەریخی ڕسانەوە، ئا شێواز و زندگیی ما ئا سبک و زندگییما بە شێوەەوە فرال تامی بەرمراوە و مەحڵ و هۆرمانی مەحڵەوە جیاوازە من تاوا بێت قاڕێەوە نامیش بو. یاننی قاڕێوننە کێتۆ حمزمان یری تەنەوەی ئابوووهوای هەنی، لێوانێ فرەگەەرما، لیو نه نیمه کوسانیه اصل لیو کوسانیه یعنی تو وینی جمع هارو ورامانی نه ایتن وای ابو هوایے جکمتر جمع حالا کنه هنه کی تور هتاوی جماوی ماوی زماني دو ساعتینه تو یردان ابو هوایے جمنت خو ورامانینه لم شاکری و چمو پننګنا وینه فرست 38 کی یم لازمه رسانای کوردی لایه وجديشي همانه کرو او اب تانسره اليك جوهرمانه جګرو شخخه او جګردو بشکانه اب تانسلي بشناسيا هم به خلکو ورماني هم به دره ور هماني او خلک پیسه ياګو طيبته هرمي له الحمد الله يسمى سليم گردشګري او مرسلي ګلای په محالکه وتساندي عربي ائنامي اقتصادي سفیدی نامێشنێ تو حیج هزیینێەوە مەکەنی ولی تاوی جدیدگایە ماڵی معیشتیۆ خەڵکی باری پیمەحالەکەی و ئان نیشتتەجێ واگەنێت تاوە سوود بەرا جەز معایشتیەوەوە جەز فرهنگگی چۆ تاوە تەبلیغەوە عال بە پێ کووردەواری و هۆرمانی من ئەلبەتە چگەرە گەرەێک ننافرێ بو لێ ریزە کارەکە هەر ئەپی بەشەیە ککی ئێشارم کە ج خزمت دوانەوە جە خزممە وئیی ای تریبون شونه وحرجه ای تریبون شونه حاوا کړی چې د صلاح کوردی په جد سرو مسائلی میډیاي لا ووجدې کړو جوره مانی کک زبیرګان عرف رفر زحمت مده د زوږبیر کنه مکرمه جلانو برنامه و معنی په راسي زحمت فرما ده اسپاسل مکرمه ان شاء الله نمونل فریبان کک سابید یاګه د اصل واقع دیاران له فرهان ګوره مانینه د ماين قصې په وینه را وښاوي ځکه ما اگر فرماوینه منجه کو تاخصنګ شخص فري نه منت چې کنه په قناعت کړو چې جته یې درو وښا ما از کور خدمت وشونه خدمت جناب خان مګي وچی کاکاشه رامین شه کینې په ستو کامریو زحمت کښه ود د سنډر کرای برنامه و معنیه براسي زحمتای کشن تلاشتہ کړي یعجبہ نزانانې ان شاء الله کې تاو دي زراسه او خدمت به فرنګي سرکوتيو بردوامه او لسق او تندرستي بی دي سپاس وکړم ایمه هر پاسه ارزو موافقه تو سربلزی پچنبي او الحمدلله فوځ او اخبار سپاس بە کام ئاوە زمزمی دەسوودیم و نامدگیر و، تۆ کام فێردۆوسنی سوڵ و بەهشتی قەزار تا دە سەوام و گر ئارمان شارێ یوتۆپیانە بەخێڵی قچنۆش، پەی من لووتکێ داڵانەی ئاوااتانی و حەز کاام یۆدممایۆی گۆبکەکەرا، ڕۆژار و وەتەنینێ هۆشەمانگی مازارێ، هۆ ڕاب و دڵبرینندارا و نیشتمانی، تلبەنکریا و باڵا و زەمانەی لکە کونێم لە هەندوی و تە لە ژەنگنیەوە هێڵەگەمەی هەناسێت مەبەزنا تۆ هەمیەوه هاارنی را کتایی بە ن آ. ئا هەچەنکەە بین ۆرامان بەام بالا خانچە می پا رازیانەوە کە ماچی ڕن هرامان. دیزای و فر زف هەر چگەن کە بالا خانە چە میاینا بین و دەرە پێ و ئگیج وەراوە زبارێ زریفەوە. دیزای ئەپی زریفیە کریان. براه سی یګو فرښونه هرڅه کله به خو حافظه ک ما کړم یو چې حضور ته نه مرخصې بمتاه برنامه وترو د یار چني هنرمن دي وتر بخوي ګورتا مسپارم یو